کارگەکانی شیشی بیناسازی لە هەرێمی کوردستان هاواریان لێ هەستاوە بەهۆی کەمکردنەوەی گومرگ لەسەر شیشی هاوردەکراو. ئەو شیشەی ئێستا بازاری لە شیشی نێوخۆ گەرمترە. خاوەن کارگەیەک پێی گوتی کە هەرزانی بەشێک لە شیشی هاوردەکراو بۆ خراپی کواڵێتی و کەمی گومرگ لەسەریان دەگەڕێتەوە. بە زۆرێک تۆنێک شیشی ئێرانی بە 600 دۆلارە، بەڵام تۆنێک شیشی نێوخۆ بە 640 بۆ 650 دۆلار دەفرۆشرێت. ئەوەش بازاری ئەوانی سست کردووە. چوینە یەکێک لە تاقیگەکانی پشکنینی شیشی بیناسازی. پشکنین بۆ شیشی بیناسازی نێوخۆ و دەرەوە دەکەیت. ئەم شیشە شیشێکی 12 میلیمی کارگەیەکی نێوخۆیە و ئەم شیشەش شیشێکی 12 میلیمی ئێرانیە. پشکنینی کواڵێتی هێز قەبارە و کێشیان بۆ دەکەین بۆ ئەوەی جیاوازی نێوان هەردوو زۆرمان بۆ دەرکەوێت. لە پشکنینی قەبارەی شیشە 12 میلیمیەکە دەرکەوت کە شیشە نێوخۆیەکە ستاندارە و نزیکەی 12 میلیم بوو، بەڵام شیشە هاوردەکراوەکە قەبارەکەی لە 10 میلیم و نیو کەمتر بوو. لە پشکنینی کێشی دوو شیشە 50 سانتیمەتریەکە دەرکەوت شیشە نێوخۆیەکە 430 گرام بوو، بەڵام شیشە هاوردەکراوەکە کێشی زۆر کەمتر بوو کە تەنیا 358 گرام بوو. لە پشکنینی هێز و گوشار کە بە گوێرەی ستاندارد دەبێت زیاتر لە 500 پلە بێت دەرکەوت شیشە نێوخۆیەکە زیاتر لە 500 پلە بوو، بەڵام شیشە هاوردەکراوەکە تەنیا 410 پلەی تۆمار کرد. نەک تەنیا تاثیری نەرینی هەبووە، ئەگەر ئەوها بڕۆتە پێشێ لەگەڵ بەرزبوونەوەی کولفەی یا با بڵێن تێچووی وزە و هەروەها بەرزبوونەوەی نرخی ئاسن لە بازاری نێودۆڵەتی مەترسی ئەوەی بۆ من دروست دەکاتنێتە کارگەکانشمان دابخێت. لە هەرێمی کوردستان نۆ کارگەی بەرهەمهێنانی شیشی بیناسازی هەن. پێویستی ساڵانە بە گوێرەی خواست لە نێوان 700 هەزار بۆ ملیۆنێک تۆن شیشە. لە کاتێکدا کارگەکان توانای سێ هێندە زیاتر بەرهەمهێنانیان هەیە و ساڵانە 3 ملیۆن و 700 هەزار تۆن شیش بەرهەم دەهێنن کە داهاتی ساڵانەیان 2 ملیار و 600 ملیۆن دۆلارە. سەتا 75 بازاری کارگەکانی هەرێمی کوردستان ناوەڕاست و باشووری عێراقە، بەڵام ئێستا شیشی ئێرانی خەریکە مەیدانەکان پێچۆڵ دەکات. بازرگان و هاوردەکارانی شیشی ئێرانی بازاریان گەرمە. ئێستا هەرزانترین شیش لە هەرێمی کوردستان دەفرۆشن. شیشی ئێرانی هاوردە لە هەولێر سەعری 600 دۆلارە. بە بەراورد بە مامەلەکانی خۆمان 6 دۆلار فەرقی بینی شیشی ئێرانیە و شیشی هەولێرە. حکومەتی هەرێمی کوردستان لە کۆتایی مانگی حەوتی ئەمساڵ بڕیاریدا باج و گومرگی سەرشیشی بیناسازی نزیکەی 150 کەم بکرێتەوە. ڕەنجە جەمال، ڕووداو، هەولێر.